او رای لسر اوی کشی کوملایتی زیادی کردو هو کار کپال پشتی یاسایی زیادر بوشنا بلا بگمان نه یعنی پی ما زور بزوری مداخله کن دقیق نه و راست یکی کشی کوملایتی کن زورن در چونی همار کردنوی یاسای باری کسیتی لنیوان دیانا که مرجی زیادری دانا و با فرجنی او هولدانی که با کم کردنوی کشی کوملایتی هەوڵدانە کە بۆ پاراستنی مافەکانی ژنان کە مافی مرۆڤ کە ئاسۆشێکێکە یەکێک بوو جاران لە داکۆ سەر سەختانی داکۆشی کەران لە مافی مرۆڤ کاتێکە بۆ یەکەم جار تۆم ناسی ئاوا تۆم ناسی کە ئاسۆ شتێک هەیە پێی ئەڵێن مافیەکە زەوتکراوە بە پرۆسەیەکی مێژەیی دوورودرێژە کە ژن بۆتە پلە دوو ژن بۆتە شتێک بۆ پڕکردنەوەی ئارەزۆکانی پیاو هەموو تێکۆشان و کارانی کە لە ماوەکانی ڕابردوو هەیە بۆ ڕاستکردنەوەی ئەوەیە بۆیە زیادکردنی مەرج بۆ هێنانی ژنی دووەم لە یاسای باری کەسێتی کوردستانە ئەو هۆکارەیە کە ژن کەرامەتی بۆ بگەڕێتەوە ژن ئینسانێکی تەواوە پێویست ناکە بەش مەشاعر بەش نابێت لەگەڵێکی ترا هەموو پیاوێکیش کە ژنی دووەم ئەهێنێتەوە ئەگەڕێ بە دوای ژنێکی مناڵتر لە ژنەکەی تر ئەگەڕێ بە دوای ژنێکی مواصفاتی تیا هەبێت کە لەوەی ترانیە کەواتە ڕەغبەتەکە بەشی یەکەم ڕەنگە سێکسی بێت بەشی دووەم هیچ بەشی دووەمی تیانیە تەنها پیاوێکە چوارچێوەیەکی بۆ دانراوە لە کۆمەڵگایەکە نەریتەکان دینەکان ڕێگەی پیاوە بتوانێ بیکە من پرسیارەکەم بۆ کاگ ئاسۆ کە خۆی پێش بەرنامەکەش دەست پێ بکاوتی و ئێستاش دووبارەی کردەوە بە هیچ جۆرێک نیەتی نییە بیر ناکاتە لەوەی ژنی دووەم بێنە بەڵام با کاگ ئاسۆ هەموو ئەو پیاوانەی کە کاگ ئاسۆ خۆی کردەوە بە وەکیلیان خۆیان بخەنە جێگەی ئەو ژنە لە ژوورەوە دانیشتوون ژنەکەی ئەتوی ئەمشەو لەگەڵ پیاوێکی ترە خەوێ چونکە ڕێگەی پێدراوە سبەی شەو سەری پیاوەکەی ترە مەشاعر چییە کاگاسە مەشاعری ئەو پیاوانە چییە کە ژنەکەی بچیە خۆتان بخەنە جێگای ئەو ژنانەوە کە کەرامەتی ئینسان زۆر لەوە بەڕێسترە من تێ ئەگەم تۆ باس لە مەسەلەی دینەکەی تێکستێکی دینی هاتووە پێش 1500 ساڵ بۆ ئەو کاتە گونجاو بووە لە کاتێکە پەیوەندە سێکسیەکان و پەیوەندیەکان زۆر زۆر بەفراوان بووە بەڵام ناکرێت بە مەرجەوە هاتووە ناکرێتەوە دوای 1500 ساڵ لەگەڵ هەموو ئەو گۆڕانکاریانەی کە هاتووە لەگەڵ ئەو هوشیاری لە کۆمەڵگایە تۆ بتەوێ کۆمەڵگا بگەڕێنیتەوە بۆ دواوە بۆی پێم وایە لە حاڵەتێکیشا من تەسەورەکەم بێگومان دادگای فیدراڵی قوبوڵی بکاتچکە دادگایەکی دواکەوتوو نەریتی لە وڵاتێکی دواکەوتوو لەسەر بنەمایەکی دینی هیچ حسابێک بۆ مافەکانی مرۆڤ بۆ مافەکانی ژنان ناکە بەڵام خۆی لە وەکو مەبدە شەڕێکی دۆڕاوە چونکە بەڕاستی تۆ پێشێلی بنەما هەرە سەرەتایەکانی مافی مرۆڤەکەی بنەما هەرە سەرەتایەکانی پێشکەوتنی کۆمەڵگاکەی زۆر شتی تریش هەیە لە شەریعەتا لە دینەکانە باس کراوە بەڵام دەوڵەت مەمنوعی کردو بۆ نمونە لە ئاینی ئیسلام ئاڵێ کە تۆ باست کرد لەسەر بنەمای ئاینی ئیسلام ئەڵێ ئەو کەسەی بۆ دەستەی دزی کرد بیبڕە لە کوێی وڵاتی ئیسلامیە ئەمڕۆ دەست ئەبڕێ لەسەر دزی بوو چونکە کۆمەڵگای بەشەری پێشکەوتووە ناکرێ ئەو شتانەی لە سەدان ساڵ یان هەزارەها ساڵ پێش ئێستا بوو بۆ ئێستا ناگونجێ هەمان شتیش فرەژری لە زروفێکا ژن هەژار بووە نەیبووە نەیتوانیوە ناچار بووە کۆمەڵگاکەوە بووە کە مەجبور بووە قوبوڵی بکە ئێستا ژن هاوبەشە لە پێکەنانی خێزانە لە مەسرفکردنی پێ خێزانە لە هاوبەشی یعنی شەریکن پێکەوە بۆ بێ پیاوێکە بێ ژنێکی دەربێنێ بەڕاستی وەکو وتم پێم سەیرە کەسانی ماف پەروەر ناوی دادپەروەری ئەهێنن باسی لە چارەسەرکردنی کێشاکەن کە ئەساسەن ئیشەکەن بۆ ئەوەی کە کۆمەڵگاکە جارێکی تر دووشی کێشە بێتەوە و ژماری ئەو ژنانەی ئەو جیابوونەوانەی بۆی ئەوەش زۆر ڕوون بێژماری ئەو جیابوونەوانەی لە مەحکەمە هەیە لەسەر ئەوە نییە کە فرە طبعاً لەبەر پیاوی ژن ئەیتید ژن مانایەوە نییە کە کێشە دروستەکە ژن پێشکەوتووە هوشیارە کەرامەتی خۆی لا مهمە